زۆر کات هەست بەواکەین کە هونەرمەندان پێیان خۆشە یاخود پێیان باشە کە نوێترین بەرهەمەکانیان بە هەمەئاهەنگی لەگەڵ هونەرمەندانی تر بۆ نمونە شاعیرێک لەگەڵ شاعیرێکی تر تێکستە نوێیەکانیان یاخود بەرهەمە شعرێ نوێیەکانیان بەیەکەوە لە کۆڕێکدا نمایش بکەن. لە ئێستادا یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر کۆڕێکی شیعری بۆ هەردوو شاعیر کاوە شێخ سەلام و یوسف خالید مەرزانی ساز کرد کە تیایدا هەردوو شاعیرەکە بەرهەمە یاخود تێکستە شیعرە نوێیەکانیان بۆ ئامادەبووان پێشکەش کرد و هەردووکیان قسە و باس و شیکردنەوەیان سەبارەت بە بەرهەمەکانی خۆیان خستەڕوو. یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر ڕۆژی شانزەی ئەم مانگە کۆڕێکی شیعری بۆ هەردوو شاعیر کاوە شێخ سەلام و یوسف خالید مەرزانی ڕێکخست کە تیایدا شاعیران بەشێک لە نوێترین تێکستە شیعرەکانیان بۆ ئامادەبووان خوێندەوە و بەشێک لە نووسینەکانیان بۆ ئامادەبووان ناساند. کۆڕەکە سەبارەت بە شعرە یانی زیاتر تێکستی شعری و شعر خوێندنەوە ئەوانە و تەمان سوپاس و پێزانیشمان بۆ یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر و بۆ ڕاگەیاندکارەکان و تەواوی میوانان هەموو لایەک بەخێر بێن. شعرەکان زیاتر شعری سەربەست و معاصرن بەڕاستی و تەمان قۆناغیشی هەیە سەرەتای دەستپێک ڕەنگە چەند شعرێک لە سەرەتاکانی دەستپێکی شعریم بخوێنمەوە و دواتر ئێستا ڕێبازی ئێستاش کە شعری سەربەست و معاصرە ئەوانە شعرەکان زیاتر ئەو ئەوانن بەڕاست لەو بابەتە.